گەورە باسی قەومی عاد دەکا. قەومی عاد قەومەکی جەبەڕوتی زۆر عیملاق، زۆر متەکەبیر، لەبەرئەوەی دەسەڵات و قوتیان هەبوو، پێیان وابوو کەس ناتوانێت بەسیاندا زاڵ بیت، لەبەرئەوەی خوای گەورە قوتێکی دابوونی غێر تەبیعی، لم يخلق مثلها في البلاد. خوای گەورە فەرمێ بەوش هاوشێوەی قەومی عاد دروست نەکرا، کە خوای گەورە پێغەمبەر هودی لۆ ڕەوان کردن، کە خوای گەورە قسەکەیان تۆمار دەکا دەربارەیان دەفەرمێ فأما عاد فاستكبروا. خوای گەورە دەفەرمێ عاد فاستكبروا في الأرض، تەکەبوری نوان لۆ قالوا من أشد منا قوة، چی هەیە لەمە بەقوەتر، چێ توانە هەیە پشتی لە عادات. سبحان الله زۆر بێعەقڵ. خوای گەورە فەرمووی چ؟ أولم يروا أن الله الذي خلقهم أشد منهم قوة. خوای گەورە فەرمووی زۆر بێعەقڵ ئەوانە، ئەو کەسەی کە ئەو زاتەی کەوا ئەتوی دروست کردیە ئەو تو بەقوەترە. لەبیریان کرد کە خوای گەورە دروست کردیە، لێ تەکەبوریان نوان. کاتێک پێغەمبەر هود پێی دەگوتن ئیمان بینن، چیان دەگوت؟ کورە ئیمان بینن لەبەرەوەی خوای گەورە دوای عەزابتان دا. دەیانگوتە پێغەمبەر هودی فأتنا بما تعدنا إن كنت من الصادقين. ئەتو خۆت ڕاستگۆ نییە؟ دەکا کا چان خوای بەحس دەکەیت؟ ئەو خوای بەحس دەکەی فەرموو با عەزابمان دا، کا لە چەندی خوای. سبحان الله هەموو قەومەکە لە قسەیان کردن. سبحان الله ئینسان زۆر سەیرە، هەتا بەسە خۆی نییە عەقڵ عیبرەت وەرناگریت. داوای چیان کرد؟ فأتنا. دەیان گوت ئەی پێغەمبەر هودی دە داوا بکە، ناری خوا عەزاب دا، کا خوایەکەی بەحس دەکەی دەبا ئەوماندا. لۆیە خوای گەورە سێ ساران بارانی لێ قەتع کردن، کە پاش ئەوەی پاش سێ ساری چیان دیت؟ هەوریان دیت. خوای گەورە پێغەمبەر ئاتی خیندو علیه السلام فەرمووی چی؟ فلما رأوه عارضا مستقبل أوديتهم. خوای گەورە فەرمی قەومی هودی، قەومی پێغەمبەر هودی علیه السلام، کە پاش سێ سال باران نەبارینی جەفافەش تەواو وشکە ساری بوو، لەولا چیان دیت؟ هەورەچیان دیت. فلما رأوه کاتێک دیتیان عارضا، عارض عارضا یعنی پانتایی، ئۆ هەورە هاتیە بارانی پێیە، مستقبل ئەودیەتی ملاچێتن لۆ لایوان دێتن، وا بەرەو لایوان دێتن و هەورە چێت چاک بارانج باشە تەواو. قالوا هذا عارض ممطرنا، گوتیان ئەوە تەواو ئەوە هەوری پێ و بارانی پێ و قوتار دەبین ئینشاءالله لە وشک خلاص وشکە سالی خلاص بوو. بل هو ما استعجلتم، خوای گوت بل هو ما استعجلتم، بەڵکو ئەوەی داواتان دەکرێت عەزابەکە ئەوە ئەنگۆ بێعەقل و تێدەگەن ئەوە نیعمەتە و بارانی پێیە، کەچی ئەو عەزابەیە ما استعجلتم کەچتان دەکرد عەزاب دەکرد. ئەنگۆ کا هود، ئەی هود پێغەمبەر کا عەزاب دەکات داستکە. ما استعجلتم به ريح فيه عذاب أليم. خوای گەورە دەفەرمێتن ڕیحەکی پێیە، ئەو هەوایە ئەو بایە عەزابەکی زۆر بێئێشە. جا خوای گەورە هەمان ئەو باسی ئەو ڕیحەی دەکاتن لە سوورەتی الحاقە کە دەفەرمێت وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية. فأما عاد خوا دەفەرمێ قومی عاد فأهلكوا بەس بە هیلاک چوون بريح صرصر عاتية بە باچی زۆر سادی بئێش، سخرها عليهم سبع ليال وثمانية أيام حسوما. سبع ليال حەفشە و هەشت ڕۆژان ئەو بایە لێدان. ئەو عیملاقانەی کە تەکەبوریان دەنوان کەوا پێیان وابوو کەس توانای نییە، چونکە ئینسان سروشتی وایە کەینی خۆی لە عیزەت دیت، کەینی خۆی زۆر بەقوەت دیت وە تێدەگاتن، ئیدی کەس توانای نییە پشتی لە عاداتن. لۆیە خوای گەورە چی کرد؟ سخرها عليهم سبع ليال وثمانية أيام حسوما فترى القوم فيها صرعى. خوای گەورە دەفەرمێتن قەومەکەت دەدیت ئەو قەومە بەقوەتە صرعى لەو گۆڕەی کەتینە كأنهم أعجاز نخل، وشی دار خورمایەکی کەوا لێک برابیتن ئەوها چەند ناشون و ئەوەی ئەوها کردن ئەو گۆڕی ئەو قەومە بە عیملاقە. لۆ خاگە بە چ بە دار خورما، چونکە دار خورما تەبعی چییە؟ دە بەرزە. لۆی ئەوان چ بینە؟ ئەوانش بەرز بینە. لۆ خوای گەورە تەشبیه بە چ کردیە؟ تەشبیه بە دار خورمای کردیە. لە قورئانی لە یوتیوب بنووسە ئەعجاز نەخلی خاویە تەماشاکە، یعنی ئەوانە نییە ئەو دارانە هەم ملیان ئەوها کەت بیتوە. فهل ترى لهم من باقیە؟ خوای گەورە فەرمی ئایا دەبینی کەسیان مابتەوە؟ ئەو قەومە عیملاقی کەوا هەندە ڕای لە خۆ بوون تەکەبوری نوان. لێ پێغەمبەری خۆی عەلەیهی السلام کە هەوری دەدیت لە چ ترسا؟ لەو چی ترسا؟ دەفەرمی ئەی عایشە دەترسێم ئەو هەورەی کە پێمان وابیتن بارانی ڕەحمەتە بەڵام بارانی غەزەب بی خوای گەورە ئومەتەکەم ناو باتن هەروەکو چۆن قەومی عادی ناو.